لآدم و تا ئێستا اصلاحات ما نکردو کامە اصلاحات هر ناڕەحەتی و کوشتن و برین و ڕاکردن و نەخۆشی و ناساقی و کێشە و فرتنە و دنیا ئەمەی زۆربەی ئەمەیە لە زمانی پێغەمبەر علی الصلاة والسلام ژیاننامەی پێغەمبەرتان خوێندووەتەوە کە پیاوێکی وەکو پێغەمبەر کەسێکی وەکو پێغەمبەر علی الصلاة والسلام بەو ئەخلاقە جوانەوە ئیستراحەتی نەکرد لە مەکە دەریان کرد خۆڵیان کرد بەسەریا لە مەدینەیش وازیان لێ نەهێنا شەڕیان پێفرۆشت مامەیان شەهید کرد حەفتا سەحابەیان شەهید کرد ئەوە ژیانی پێغەمبەری خوا ئەمجا پێغەمبەری خوا حەوت مناڵی بووە سێ کوڕ و چوار کچ شەشیان پێش خۆی وەفاتیان کرد کەسیان نەکەوتنە دوای خۆی هەر سێ کوڕەکەی لە ژیانی خۆیا وەفاتی کرد کوڕی بووە نەما چوار کچی بوو سیانیان پێش خۆی وەفاتی کرد تەنها فاتیمە ما فاتیمەیش شەش مانگ دوای خۆی وەفاتی کرد کەسی بووە نەما ئەوە پێغەمبەری خوا عەلی الصلاة والسلام کەچەند لای خوای گەورە پلەی بەرزە چەند خۆشەویستی خوا بوو لەبەر ئەوە بڕێزان کەسێ مشکلەی هاو بەسەرا مردنێ نەخۆشیە ناڕەحەتیە نەڵێ خوا ڕقێ لێم سروشتی ژیانە ئیمتیحان و تاقیکردنەوەی